نیشانەکانی پیری بە تەواوی ڕوخساریەوە دیارە، ئەو هیلاکی گەشتێکی ماندووکەرە لە پێناو کوردستان. جگە لە ئەلبومی وێنەکان هیچی دیکە نابینێ کە سەبووری دڵی پێبداتەوە، چونکە ئەو کۆنترین ئەندامی پارتی دیموکراتی کوردستانە کە تا ئێستا لە ژیاندا مابێ. عەبد کەریم مورات کە بە یەدوڵا فەیلی ناسراوە، ئاوها باسی تێکەڵاو بوونی بەکاری حزبی دەکات. چەند مرحەلە هەبوو، مؤید بوو، دواکل ئەبوو، ئەڕۆشتە خەلیەی تەنزیمی لەگەڵ یەک نەفەر دوو نەفەر. دوای پەترێ ساڵێ دوو ساڵ تەرشی هەیە کریا بۆ ئەندامی حزبی. دوایەوە تەسکیە کریا دەبووە ئەندامی حزبی لە لیژنێک، لە لیژانی تەنزیمی سێ نەفەر دوو نەفەر. دوای ئەوە تەدەرجە کردە ناو لیژان، لیژنەی مەحەلی، لیژنەی فەرە، لیژنەی تا ئەگەشتە لقیش نەبوو، لیژانی مەحەلی بوو، حزبی وا بوو، واجبات وەتەنیەت بوو. مەثەلەن تاییدی حەرەکەی کوردیە کرد کە کوردە دەبێ ملەتی حەقی خۆی هەبێت، کە مظاهرات دەبوو، اشتراکی کردە مظاهرات. پارتی لە 46 درست بوو، خەڵکی بە تایبەتی فەیلی عاتفەی قومیان هەبوو، عاتفەی ئەسلی قومیان سەیطرە کردوو لەسەر لە نەتیجەی ئیجتیهاد دژی فەیلی لە عێراق. ئەوان ئەو ئیجتیهادیان هەبوو مەسەلەی قومی، ئەوانەی خەڵکی تر بڕوەن بۆ کوردستان مەکتەبی سیاسی ئەوان. ئەو شاهێدی زۆرێک لە ڕووداوە گرنگەکانی سەدەی ڕابردووی بزاوی ڕزگاری خوازی کوردە، تا ئێستاش سەرسامە بە کەسایەتی مەلا مستەفا بارزانی. ئەو وەختە چوی بە مەلا مستەفا کەوت، ئەتباری مەلا مستەفایک کردی بە ڕەحمەت بێ ڕەمزی حەرەکەی کوردی بوو، لە کل حەرەکەی دەبێ ڕەسی هەبێ، سەرێکی هەبێ، ئەو سەرش دەبێ ئەمکانیاتی هەبێت، چه لە ئەخلاسێ، چه لە قووەتێ، چه لە عەلاقاتێ. کە مەلا مستەفا گەڕاوە کە ڕەئیسی حزب، پارتی بە قووەت بوو، یعنی لە مۆتەمەری چوارەوە پارتی بە قووەت بوو. مەلا مستەفا کات بووە دوو قووەت، دوو قووەت، قووەی ڕەئیسی مەلا مستەفا کە ڕەئیس بوو، و لە مۆتەمەری سواریشە چشتی درست بوو تازە، هەیئەی ڕقابە و تەفتیشی عولیا. ئەو هەیئە قەراراتی لە مەکتەبی سیاسی گەورەتر بوو، وتی عێراق دو قومیەتە، قومیەتی عەرەبی و قومیەتی کوردی. ڕێگای پڕ لە هەورازی بزاوی کوردایەتی بە چەند هەنگاوێک دەستی پێکردووە کە بۆ ئەنجامدەرانی پڕ بووە لە قورسی و ماندووی، بەڵام لە هەمان کاتدا بەرهەمهێنەری ئومێد بووە بۆ گەلێک. بڵێ سەشاوەیس کوردستان 24 هەولێر. مولا مستەفا پیاوێک بوو، بە حەقیقە ڕەمزی حەرەکە بوو، اختاری عەناسری خاوین ئەی کرد.